خوێندکارانە بەکاربێنن. لەبارەی بەسەربازگاکردنی شار و شارۆچکەکان یارییێمی کوردستان لە ڕۆژانی حەفتەی شوبات و دواتری ئەم ساڵەوە، دکتۆر شاوەسعید و تەبێژی بزوتنەوەی گۆڕان بەکەهێنێنی ڕاگەیاند دەسەڵات نیازی هەبوو بەو هێزە کاری دوژمنکارانە و سەرکوتکاری بکەن. دکتۆر شاوەسعید وتیشی وەک بزوتنەوەی گۆڕان زانیاری ئەوەمان لابووە کە چەند گرووپێکی دەسەڵات بە نیاز و نیازە ئەمنی و سەربازیەکان بۆ کاری دوژمنکارانە و سەرکوتکردنی هاوڵاتیان بەکاربێنن. بەڵام دوای ئەوەی ئێمە لە حەفتەی شوبات ئاگادارمانکردنەوە، دواتریش خۆیان ترسی ئەوەیان لە دروست بوو کە هەڵگەڕانەوە و یاخیبوون لە ناو یەزانیەکاندا دروست بێ، بۆیە لەو بڕیارەیان پاشگەز بوونەوە. دوای ساڵێک لە ڕووداوەکانی حەفتەی شوبات و ڕۆژانی دوایی کە بەهۆیەوە دە کەس شەهید بوون و زیاتر لە 200 کەسیش بریندار بوون، تا ئێستا یەک تاوانبار دۆستەکەی یەکلاییکراوەتەوە و تۆمەتبارەکانی تریش ڕادەستی دادگا نەکراون. ئەمەش لە کاتێکدایە کە سەرۆکی هەرێم بڕیاری دەستگیرکردنی داواکراوانی دەرکردووە. هەردوو حیزبی دەسەڵاتداریش چەندین جار ڕایانگەیاندووە کە ئامادەن تۆمەتباران ڕادەست بکەن. پارێزەرێکی ژامەژە بە دوو ئیدارەی دادگاکانی هەرێم و دەستدوردانی حیزب لە کاروباریاندا دەکا و کەسوکاری شەیدانیش داوا دەکەن چیتر تۆمەتباران داڵدە نەدرێن. ساڵێک بەسەر ڕووداوەکانی حەفتەی شوبات و ڕۆژانی دوایی تێپەڕی، هێشتا دۆسیەی تۆمەتباران یەکلایی نەکراوەتەوە و بەشێک لەو تەقەکەرانەی لەلایەن دادگاوە داواکراون لەلایەن هەردوو حیزبی دەسەڵاتەوە داڵدەدراون. پارێزەرێکی ژاماژە بەوە دەکات کە دەسەڵات مەبەستی نیە ڕادەستی دادگایان بکات. تا ئێستا لە ناوچەی زەرد یان ئەو تەقەکەرانەی کە لە حەفتەی شوبات تەقەیان لە ڕۆڵەکانی شاری سلێمانی کردووە، تا ئێستا لە ژێر دەسەڵاتی ناوچەی زەردا شاردراونەتەوانێ و ئامادەنین بیان هێنە بەردەم دادگاکان. و لە ئاستێکی بەرزش کەسێکی بەرپرسی ئەو لایەنە لە ئاستێکی بەرزدا دەڵێ دادگاکانی سلێمانی سربەخۆنین، بۆیە داوا دەکات دۆستەکان بگوازێتەوە بۆ هەولێر. ئەمەش ئەوە دەردەخات کە تا ئێستا دوو ئیدارەیی لە حکومەتی هەرێمی کوردستاندا بە ئاشکرا دیارە. سەرەڕای بڕیاری دادگا بۆ دەستگیرکردنی تۆمەتباران لە 27 ئابی ساڵی ڕابردوش لە بڕیارێکی چوار خاڵیدا سەرۆکی هەرێم تاکیدی لەسەر دەستگیرکردنی تەقەکەران کردەوە. لە بەرنامەیەکی تەلەڤیۆنیشدا لێپرساوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەیی چوونە بەردەم دادگای سەرجەم داواکراوانی نیشاندا، بەڵام تا ئێستا دۆسیەی یەک تاوانبار یەکلایی کراوەتەوە. ئێمە لە کۆبنەکانە بە هەڤاڵانی پارتی ئۆبان وتووە ئاخر کەس کە لە ئێوە و لە ئێمە داوا کراوە ئەبێ بچێتە بەردەرگا. هیچ ئاماژەیەک بۆ ئەوە نییە کە دادیا سەربەخۆ بێت و هیچ گەشبینییەکیشمان بۆ ئەو مەسلەیە نییە، چونکە سەربەخۆی دادگا لەم وڵاتی ئێمەدا لەم پەری ڕاستەقینە لەبەردەمیایەتی تێک ڕای ئەو دۆسییانە، دۆسیی تاوانبارەکان، دۆسیی تەقەکەرەکان بەڵگەی زۆر ڕوون و ئاشکرا هەیە لە بەردەمیانە. وا ساڵێکی پێدەچێت وەکو بەڕێستان باسان کرد هیچ ئاماژەیەک بەوە نییە کەوە هیندێک هەنگاوێکی ڕاستەقینە هەبێت. چەند مانگێک کۆمەڵی بڕیار و قەرارات لەلایەن سەرۆکایەتی هەرێمەوانی، لەلایەن خودی سەرۆکی هەرێمەوانی و سەرۆکی حکومەتی هەرێمەوانی دەرچوو بۆ ئەوەی کە بۆ نمونە شەو چوارخاڵە بوو کە سەرۆکی هەرێم دەری کرد. بەڵام زۆر بەداخەوانێ ئەو بڕیارە نەکۆتە بواری جێبەجێکردنەوە. نوانی پانسەی لیانی کە سەرۆکی حکومەت بڕیارە دەرکات و جێبەجێ ناکەن، زۆر ئومێدی ئەومانە بوو کە بۆ ئەم خاڵانەی سەرۆکی هەرێم دەری کرد یان بێتە مای ئەوەی کەوا برینەکانی ئێمە و برینەکانی ئێمە ساڕێش بکات و ئەو کەسانی کەوا تۆمەتبارن بە تەقەکردندا خۆپیشاندەرانە بگیرە ناو دادگایی بکرینایە. بەهۆی ڕووداوەکانی ساڵی ڕابردوو هەرێمی کوردستان کە ژمارەیەک هاوڵاتی بوونە قوربانی، تا ئێستا سەرەڕای بوونی بڕیاری دادگا و سەرۆکی هەرێم و حکومەت تۆمەتباران ڕادەستی دادگا نەکراون. ئەمەش نیگەرانی لای خانەوادەی شەهیدان و هاوڵاتیانی هەرێمی کوردستان دروست کردووە. کۆسەڵان عەبدولمەجید، KNN، سلێمانی. خێزانی ئومێد جەلال سوپاسنامەیەکە ڕاستەی دادوەرانی سلێمانی و پارێزەران و کەسوکاری شەهیدانی خۆپیشاندانەکانەکە. لیوای سکرتاریەتی جەلال تاڵەبانیش بێبەریبوونی خۆی لە تاوانباری شەهیدکردنی ئومێد ڕاگەیەنێ. دوای ئەوەی ڕۆژی پێنجشەمە دادگای سلێمانی سزای زیندانیکردنی هەمیشەیی بەسەر بکوژی شەهید ئومێد جەلال، یەکێک لە شەهیدانی خۆپیشاندانەکاندا سەپاند، خێزانی ئەو قوربانیە سوپاسنامەیەکی ئاڕاستەی ڕایگەشتی و دادوەرانی سلێمانی و پارێزەران و ڕاگەیاندنە ئازادەکان و لایەنەکانی ئۆپۆزسیۆن و چالاکان و کەسوکاری شەهیدانی خۆپیشاندانەکان کرد. تیایدا هیوا خوازێ سەرجەم بنەماڵەی شەهیدان بە چاوی خۆیان سزای یاسایی تۆمەتبارانی بکوژی ڕۆڵەکانیان ببینن و شەهیدبوونی هاوسەرەکەشی ببێتەوەی ئارامی و سەقامگیری و سەروەری یاسا و دادپەروەری لە کوردستاندا. لالایەکی دیکە و لە ڕوونکردنەوەیەکدا لیوای یەکی سکرتاریەتی جەلال تەڵەبانی ڕەتیەکاتەوە تاوانباری کوشتنی ئومێد جەلال سەر بە لیواکەی ئەوان بێ
که بپی وتی فای غریب پاریزری بکوژی اومی جلال بکوژکه پیشمرگی فوجی پینجی پاسوانی مکتبی سیاسی یکیتی نشمانی کردستان بوا. لدوخی چی امنی ناجگیر در لگورستانی کلار یادی شهید بلال یکم شهیدی نارزا یکانی 25 شباتی کلار کرایوا. باوکی شهید بلالیش جاریکی تر تأکید کاتوا تا داوکار یکانی هاولاتیانی نارازی هرمی کردستان جبجنکری اسوده نبن. جماره گلچالکانی خوبشاندانکانیش دالین گرد سالا دولامکی پیویستی شقام نداتوا خوبشاندان و نارازی هاولاتیان سرحال داتوا. لدوخی که امنی ناجگیر ده امرو لگورستانی کلاریکون یادی سال روشی شهید بونی بلال احمد یکم شهیدی خوبی شندانکانی سالی رابردو لکلار کرایه و باوکیو شهیدش جخد دکاتوه که تا ده سالات داوکار یکانی شقم جبجه نکد بو اوان همو روشک حفده شبات و بسوپنجی شبات ده بید او کسی که توز غیرتی بیوه سیری گرده فی دو یکان بکا بشای خوی این بینی چون تقا اکن لخلکو لکوری خلق بنا حقا کجن ایما لو خراجیج من بینی که ظلمان لیک ریاست و هشتا هزار انسان من کجیریا بس نمان بینی آو برچای خمانو بکجیریا بردیان لشوینه که چول کشتیان بداخو و بداخو ایزاتی رولکانی ایما آو لناو شاری اکانا و برچای خمانو بکجیریا او کسی که تقاقا بشایتی هموک دنیا جا او یک یکم کشتو دوانم کشتو سیانم کشتیری نخوارده لخوینی رولکانی ایما و برچاو منو اگرن اگر سروکی هریم سروکی کمال یک اما خیناک گلیلی نکن اگر سروکی همو مانه با اوانه با دادگاهی بگینه تو با یاسا سروری اوان چند سال دعای یاسا سروری یکن لمنگی شبات منگی پر آزار کلار خوین ریش بو بخوینی هجار لام روژه دا گنجی کی منال کپیان داود بلال 16 سال گلی بی کیسی درالم لاوا بدستی حکمت خوینی رجاوا چالاکانی مدنیش رای دگینن که پاش سال اکتی پربون بسه خوپیشندنکن و شهید کردنی جمارگ لخوپیشندران ده بلامتا ایستا هیچ هنگاویگ با چاکسازی نبین رید. جختیش دکن وکا تا او کاتی دا وکاریکن انجه بجه ده بی همیشه آمادی خوپیشندن و چالاکی مدنین تا گیشتن با دا وکاریکن هیچ دا وکاریک هیچ دا وکاریک جه بجه نکراوا. هیچ پیام یک نگیشت و تگوی دستلات یعنی لراسی دستلات هموش تکانی بیر جوت هوا. لوی که سردمانک شورشان با چی کردو او اسا خلکیش با چی هاتو د سر شقام یعنی لراسیه دا وکاریکان اگر لرابردو لیستا بیکنو به یکا هر همان شورشا درجه پدری همان شورشا همان نارضایتی کان پیشو که سردمانک وان چکیان سر یال گردو اسا به شواز کی در دستی سپیل سر شقام کان دا وکاریکان جاره کی تر ام جاران به پیچوان او روبروی بحث ناکری تو روبروی د صلاتی کوردی کری تو که سردمانک اوان لسر زکی خلکی ام مملکتا شورشان کرد هر امروز با روبرو بونو سرکوت کردنی هر جمع جوله که مدنیانه هز امنیکان لکل آخران آمده باشی و به میدانکانی آزادی در لو شهر بلاو کرانه و گرمیان حمی پور که اینن گرمیان با زیادمونی خرجی سیادی و حاکی مو کم کردنوی جمعری دانشوانی ارم پشکی ارم کردوستان لبوجه گشتی عراق با نزیکی لصده دکمکم لابوجی سالی 2012 عراقیش تنها لصده 31 با بواری و برینان ترخان کراو که بو بپی پیورنی دولتکان رژی لصدا 65 و لصدا 70 بو بواری و برینان ترخان کرده. دوای مشتوم ریکی زورو چندین گوران کاری بو جیگشت عراق بو سال 2012 پسند کرده. به هوی زیاد بونی خرجکانی سیادی و حاکیم و کم کردنوی جماری دانشتوان یرمی کردوسان پشکی هرم لابو جیگشت عراق کمی کردوه بشیویگ لصد و حفده تریلیون و نوصد و چلوهج ملیار و سی و نو ملیون دینار تنها دوانزه تریلیون و شصد ملیار و چوارسه و نوهشت ملیون دینار بواره می کردوسان ترخان کراوه که لکوی گشتی بودجکه دکاتر رجی لصده ده پوین چشی بودجه گشتی عراق خرجی سیادیکانش پیکات و لخرجی پارلمان و سروکایتی کومار و سروکایتی انجمن وزیران و وزارتی در و وزارتی برگری و قربو کرنو جنگی کویتو خرجکانی بر روبرایتی رگزنامه و یزکانی پاسوانی سنورو پاداشتی گواستنو گرانو در هنانی نوتو خرجی حاکیمش که سال بسال رو لازیاد بون دکات دبو با پیاسای بو جیعراق ریجه لصدا حفده خرجی حاکیمکان بو ارمی کردوسان ترخان بکرایا بلان بشک لو خرجانه لرابردو دا نگشتونه تا هرم بتایبت او بر رپاره که پیوندی با برمینانی وزی کار باو دابین کردنی سوتمنی با ویزگکانو دسته حج و عمره و هیم. بشیوه که گشتی بوجه سال 2012 عراق زیادر سیمایه که امنی و سربازی پیودیارو بشیوه که نعصایی خرجی سیادیکان و خرجکانی امنی و برگری عراق زیادی کردو
بر رپاره که کم با هر دو کرتی کشتوکال و پیش سازی ترخن کراوه. لبوجه گشتی عراقش 79,916,942,000,000 دینار با بواری بکر بردن ترخن کراوه و تنها 37,177,897,000,000 دینار با بواری و برینان ترخن کراوه. که کاریگری خرابی ده بید لسر پیشکوتنی خزمت گزاری و گشه پیدانی جرخان یابوری و دوزینوی درفتی کارو زیاد بونی ده اتی نوخوی و کمبونوی هستی آورده کردن. کمبونوی پشکی هرمیج لابوجه عراق که هواکارکی زیاد بونی خرجی سیادی و حاکیم و کم کردنوی جماره دانشتوانه برپرسیارتکی ده کهویتا استوی جماره لبرپرسانی کرد لانجومنی وزیران عراق. با هوی آمده نبونیان لو دانشنی که انجمنی وزیران عراق بودجه سال 2012 دا پسند کرد و اوانشی که لوی بونهشتی بینی کن لسر اومدانه نبوا. انجمنی نونران زبلحترین بودجه لامجو عراق دا پسند کرد که برکه 100 میلیارد دلاری امریکیه. لصدا 15 بودجهش با کاروباری اسایش و برگری و لصدا 35 جیشی با بواری و برهنان ترخان کراوا. شان بشانی دسته برکردنی 59,000 هلی دامز رندن. دوی پرکردنوی کورتنان لابوجه که براکی نزیکی 14 ملیاره لصدا 25 زیاده دهاتی نوت بسر هاولاتیان داده بشدکره تاوکات. پرلمانی عراق بریاری کرینی 350 اتومبیلی گل نبر با بری 50 میلیون دلار با پرلمانتاران پسندکات. بدرجای شوی رابردو پارلمان عراق سرقالی توتوی کردنی بو جی سال کی اولاتین عراق بو لکات کشدا شش پرزگی عراق دو کلی تقینه و دای پوشی بو نجماری قربانه نجلا 500 کز نزیک بو بو پارلمان تران سرقالی دست بر کردنی اتومبیلی گل نبر بون بو خویانو بازورین دنگ بر یارن دست 350 اتومبیل با بری 50 میلیون دلار بو خویان بکرن. لگل کرینی 20 پارچه چک با پاسوانانی هر پارلمانتاریک که جماره 325 پارلمانتاره. پسند کردنی 43 ماده پروژه اسای زبلحترین بو جیاراق که برکه 117 تریلیون بو ماوی تنها دک اجمری خاین. وک اگهانی دوخی عراقیش دالن لکه تک ده بشی زوری پارزگکان عراق لسر تاییترین خزمت گزارکان بیبشن 15 میلیارد دلار لبوجه گشتی امسال ترخان کراو بو کاروباری اسایش و برگری که برکه بطنه لبوجه بوارکانی پرورده و فیر کردن و جینگه و تندرستی و کشتوکال و پیش سازی و نشتجه کردن و او رو عراق زیاتره. جگه لوی بطنه نزیکی هنده و نیوی کوی بوجه گشتی ارمی کردوسانه. او بر یارانه که لبرجواندی اولاتیانش دران پیدانی بری 600 هزار دینار لماوی سالک ده بو خانه نشانه که موچکان ل 400 هزار دینار کمتره. لگل دامزراندنی 59,000 کز ل دامزراوکانی دولتو ترخان کردنی ل 125 زیاده دهاتی نوت بسر اولاتیان ده. دوای پرکردنوی کردینانی بو جیم سال که برکی خوی داداد ل 14 میلیارد دلار. اویج ل باشترین حالت ده و اگر برمیل یک نوت با درجای ام سال با 115 دلار بفروشید. او هر اولاتی که عراقی منگانه تنها بری ده دلاری برده کود. خرجه گشتی کن اسای شوبرگری 17 تریلیون و 160 میلیارد دینار. پرورده و فیر کردن 11 تریلیون